لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵ بەڕێز ڕەمەزان کەریم، شارەزا لە کاروباری تورکیا، گفتوگۆ دەکەین سەبارەت بە کۆنگرەی هەدەپە و ئایندەی سیاسی تورکیا لەگەڵ وادەی نزیکبوونەوەی هەڵبژاردنەکان. کاک ڕەمەزان، سڵاو لێ، سپاس بۆ ئامادەبوونت. لەو سەروەختی کە ئەو فشار و ئاستەنگیانە دروست دەکرێت بۆ هەدەپە و گرتن و دەست بەسەرکردنی ئەندامان و لایەنگرانی ئەو پارتە لەلایەن حکوومەتی تورکیاوە، ئەم کۆنگرەیە چ گرنگێکی هەیە؟ ڕاستیەکە ئەم کۆنگرەی کۆ HDP شار و باژار و باژارۆکێن باکووری کوردستان یان تورکیا ژی بڕێوا دچن بۆ ئەوە بەر بە کۆنگرای مەزن گشتی بچن. نها یا ئامەدێ دکن، بەری وی یا ئیغدرێ کرن یا ئیدرێ کرن یا چارەم ئاوارتە. ئەوە د چارچۆڤەیە کامپینا ئامادەسازیە بۆ هەڵبژاردنێ 2023 یە سەرۆک کۆمار و یە گشتیدا. حقیقت نها ئەو تابلۆی کو سیاسی هەیە لە تورکیا، باکووری کوردستان، سێ هەڤپەیمانی هەنە ji bo hilbijartina. Hevpeymaniya Cumhur he، Cumhur İttifakı، yani wata hevpeymaniya komarî û bi serokatiya Erdogan û Devlet Bahçeli. Ew hevpeymaniya li 2018 hat çêkirin da. Hevpeymaniya duduya hevpeymaniya Millet İttifakı، yani hevpeymaniya gel. Ewa yê partiya CHP، Kemal Kılıçdaroğlu، Davutoğlu، yani yê şeş partiye. Hevpeymaniya sisiya ya hilbijartine, em bêjin blokê sêyem yê hevpeymaniya Emek Özgürlük. Yani heger tercümayê wî bi Kurdî bike, hevpeymaniya azadiyê û kedê. Azadiyê û kedê, ewa zêdetir partiyên çep, sosyalîst yên Kurdî netewî ne, em bêjin HDP û çend partiyê din in. Niha ev her du hevpeymaniyên din ya çi ya Erdogan û Bahçeli çi hevpeymaniyê CHP wan, şerê wan ê herî mezin li ser dengê Kurde. Çimkî Kurd dikare nêzîkê 80 endam parlament derxe, nêzîkê 7 milyon dengdêrê xwe hene. Wekû em dizanin ku hevpeymaniya komarî ku li gel Devlet Bahçeli Erdogan kiriye, ew hevpeymaniya di hilbijartinê rabirdû کاک ڕەمەزان، بە ئەم کۆنگرەیە چ گۆڕانکاریەک دروست دەکات لە سیاسەتی بەڕێوەبردنی هەدەپە، هەم لە ڕووی ناوخۆیی هەم لە ڕووی دەرەکی؟ ڕاستە، ئێستا بێژم. مەسەلە دوێ هەڤپەیمانیە دا کوردا پشتیوانی نەکرد، بۆ وێ CHP زێدەتر دەنگێ ئیستانبول، ئەنقەرە کرد. divê ew kongrê ku êsta dibe، ew kongrê êsta dibe zêdetir wekû rapirsiyekî di nava milet da, milet çi divê. Mesela îro li meydana Kartalê jî em bêjin mîtîng he. 4 û 5 Şubatê konferansekî mezin he. Em kongrê ku HDP dike li şar û şaroçkekan dixwaze reyê gel war bigire. Mesele gel çi divê? Gel çi divê? Dixwaze siyasetê xwe bide. Wekû me got, li gel hevpeymaniya Erdogan piştgiriyê wan nake û hevpeymaniya CHP jî guftûgoyek navbênî HDP CHP li Amerîka li Washington çêbû. Li meha 8, li meha 12 pêşvî mehek li Washington konferansekî salane çêbû. Înstîtûta Rojhilatê Navîn ya Lêkolîn û Xebatê, çawa Tirkiye were demokratîkirin da konferansekî mezin çêbû. Di wir da diyalogê navbênê HDP û CHP çêbû. CHP witî yê me hinek mafê Kurd didin, belem duayî hilbijartina. Ji bo vê baweriyekî cidî neda. Niha hevpeymaniya Kurd ya ked û azadiyê dixwaze bi kandîtê xwe biçe hilbijartinê, bi kandîtê xwe yê serokkomariyê da. Ji bo vê em bêjin ev kongrê ku HDP dike li şar û şaroçkê Kurda. زێدەتر بۆ ڕای خەڵق وەڵبگرە و بۆ دیارکردنی کاندیتێکی خۆ بۆ هەڵبژاردنە چونکی کورد دخوازە بە سەربخوا بچە بەلام هەگەر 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 ملت ئیتفاقی هەڤپەیمانیا گەل بە سەرۆکایەتیا CHP کڵچدارۆغڵو هەگەر هەنێک گاوێن جدی ژ بۆ مەسەلەی کورد باوێژە ئەوە ئەو دەما کورد دکارن پشتگیری کاندیتێ وان بکن. لە مەسەلەی سەرۆک کۆماردا نە کورد دکارە کاندیتێ خو سەر بخە و بەلکو زەحمەت بە ژی کڵچدارۆغڵو CHP پارتیێ کۆماری ئەوێ یê ئاتاتورک کاندیتێ خو سەر بکە. ئەی کەواتە یانی پێشبینی دەکەی کێ کێ ئێردۆگان سەر بکە. کێ سەرکەوتن؟ ئەساس لەسەر هەلبژارتنێ پارلامێنتۆیە. کەواتە پێشبینی دەکەی ئەردۆگان سەرکەوتن بەدەست بێنێ؟ دوبارە دیسا دوبارە بکەم. وتم پێشبینی ئەوە دەکەیت کە بۆ خولی داهاتوو دیسان ڕەجەب تەیب ئاردۆگان سەرۆکایەتی تورکیا بکە؟ یعنی هەگەرێکی من دخوازم دکارم تشتێکی بێژم هەگەرێکی هەگەرێکی یعنی هەگەر سەر بکەوە زۆر بە زەحمەتی سەر دکەوە بەڵام ئەساس ئەساس شەڕێ وێ لەسەر لەسەر پارلامێنتۆ ببە چونکی هێزێن ئۆپۆزیسیۆن ئەوێ لە دژی ئێردۆگان خطابێ وان زەعیفە مەسەلە بە بەرنامەیەکی جدی نەهاتنە پێش مەسەلەی کورد یعنی بە ڕۆن و ڕاشکاوی داوای ڕاوەستاندنی ئۆپەراسیۆنە لە ڕۆژاوا و باشووری کوردستان ناکەن بە ڕۆن و ڕاشکاوی نابێژن زمانی کوردی ببە فەرمی مەسەلە لە باکووری کوردستان بە ڕۆن و ڕاشکاوی داوای ئازادکردنی دەمیرتاش ناکەن یانی جۆرێک ترسێک تێدا هەیە یا دن گەلی کورد گەلی کورد باوەری تێدا چمکی تێدا داوود ئۆغڵو و عەلی باباجان هە ئەونا وەختێ خو ناوە ئاک پارتی بوون عەزیەتی کوردان تێدا مەرال ئەکشەنەر هە لە مهێپێ یانی خطابێکی وانی جدی نینە یەک ژی ئەونا ناو خودا گفتوگۆ دکن کێ ببە کاندید جارنا دبێ ئەمێ شەش کەس ئیمزە بکن وەکو ئەوایە مەسەلە وەکو کەشتیەک پاسێک شەش سایقی خو هەبن بۆ وێ باوەریەکی جدی نادن مەسەلە ئێردۆگان مەسەلە نە دێمیرتاش ئازاد کردن نە ئۆپەراسیۆنی ئەسکەری ئازاد کرد وەکو ماکینەی ژماریاری دەبێ مەهاقاس کورد شەهید خستن بۆ وێ کورد وان ژی باوەڕ کاک ڕەمەزان دوا پرسیار بەهێز هەیە کورد بە کاندیدی خۆ بچن هەلبژاردنە دێمیرتاشی لە زینداندا قسە کرد زینداندا قسە کرد و زێدەتر کورد ئێستا نێزیکی هەڤپەیمانیی گەلن یێ کلچدارئۆغڵو وانە بەلام بە هیچ شێوەیەکی من باوەر ناکەم ڕێکەفتنی کورد و ئێردۆگان چێ بێ. کاک رەمەزان دوا پرسیار ئەنی پێشبینی دەکەیت لە هەڵبژاردنی داهاتوو هەدەپە سەرکەوتنی بەرچاو بەدەست بێن ینی پێشبینەکانیەوە بۆ ئەوەیە کە هەدەپە سەرکەوتنی گەورە بەدەست بێنێ بە کورتی سوپاس دەکەم. هەقیقەت ئەو کۆنفرانسێک و ساڵانە مە بەحس کرد لە واشنگتۆن بڕێوە چوو ئەو ئەمڕۆ میتینگ لە کارتال مەیدانێ هە 4 و 5 شباتێ میتینگێکی مەزن لە دیسا لە ستانبول هەیە و کۆنفرانسên bajaroka dibin HDP ئێستا bi gurûtînekî cidî hatiye ji ber ku piştgiriyekî Avrupa û Amerîka he û gelê Kurd jî gelê Kurd jî niha hêza xwe ne ji bo guhartinê demokratîk, hêza xwe ne ji bo guhartinê siyasî bihêztir e. Mesela çimkî HDP şansê xwe, potansiyalê xwe li Bakurê Kurdistan û li şarên Tirkiyeyê wekû Stenbolê bo serkeftinê wekû 2016, 15 bi dest bîne bihêztir e. Yanî hetanî 70, 80 endam parlamento ditwane bîne. Çimkî gelê Kurd gelê Kurd bînî ku Erdogan tu guhartinek çênekir û bi rastî jî miletê Tirkiyeyê jî mendû bûne. Zor Ji bo vê spas. serkeftinê HDP di van hilbijartina de misoger e. زۆر سپاس دەنگێکی بۆ باش تینە. بۆ بەڕێز ڕەمەزان کەریم شارەزا لە کاروباری تورکیا لە هەولێر لە ستۆدیۆکانمان لەگەڵمان بووی سپاس بۆ وەڵامی پرسیارەکانی ئێمە.